سەرکۆ نازانم ئەمە لای کوڕان تا چەند هەیە، بەڵام لای کچان زۆر زۆر گرنگی ئەدەن بەوەی کە ئەو یادگاریانەی کە تایبەتە بە ڕۆژ یان ئەوەی کە لە ڕۆژەکەیا ڕوویداوە دەفتەرێکی تایبەتیان هەیە، زۆریش بەلای من گرنگە ئەو دەفتەرە پارێزراو بێ، هەندێک جار ئێستا کۆمەڵێک دەفتەری تازەش هاتووە قفڵ و کلیلی هەیە، ئەمانە لای کچان زۆر زۆر باوە، واتە ئەوەی کە نووسینەوەی ئەوەی کە لە ڕۆژا بۆت ڕوو ئەدات، نازانم تا چەند ئەمە لە کوڕانا ڕوو ئەدات. بێگومان ئەوە لە کاتی خۆیا کوڕانیش گرنگیان پێیە. ئێمە من تۆ خۆت هەت بوو ئەو دەفتەرە؟ لە کاتی تەلەبایەتیە بە تایبەتی لە پەیمانگا زۆرمان ئەو دەفتەرەمان هەبوو کە بۆ نووسینەوەی یادگاریەکان، ئیتر بۆ نموونە چەندین هاوڕێ و مامۆستا و کەسانی ئازیزێ شتی بۆ نووسی، یانی من هەتا ئێستاش ئەو دەفتەرەم هەڵگرتووە بە تەنانەت بەوەشی کە ساڵێک ئەو دەفتەرەم بەکارهێنا، ساڵێکیش مامۆستا بووم لە یەکێ لە ناوچەکانی چواردەوری سلێمانی، یانی منداڵەکان کە لەگەڵما بوون لە کۆتایی ساڵا ئەوانیش شتیان بۆ نووسیم، بۆیە زۆر زۆر گرنگە ئەمە بۆ ژیان دەمێنێتەوە و یادەوەری خۆشیشی تیا نووسراوە. بێگومان. جا وەرەقەی بۆندار هەبوو، وەرەقە هەبوو، گوڵی تیا بوو، نەخشاندنی تیا بوو، ئیتر ئەنواع دەفتەر هەبوو بەو شێوانەی کە تۆ حەزت لێ کرد. وایە. هەندێک لە کەسەکان ئەوەی کە باست کرد هی لەوانەیە تەمەنێکی دیاری کراو بێ، بەڵام هەندێک لە کەسەکان لە تەمەنە گەورەکانیشا هەر ئەم کارە تیا بەردەوامە بن و ئێمە ئەمانەوێت قسە بکەین لەسەر گرنگی نووسینەوەی ئەو شتانەی کە بۆتۆ ڕوو ئەدات، یادگارییەکان، بیرەوەرییەکان، ئەمانە چ سوودێکی هەیە؟ هەر بۆیە میواندارەتی بەڕێز وەرزێر بابەکرمان کردووە، ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی، بۆی کە لەسەر ئەم بابەتە لەگەڵ بەڕێزیانە گفتوگۆ بکەین. کاک وەرزێر سڵاوت لێ بێ، زۆر بەخێر بێی. بەیانی باش کاک وەرزێر. ڕۆژێکی ئارام و ڕۆژێکی جیاواز و پڕ ئینێرجی بۆ سەرجەم بینەرانی خۆشەویستی کوردسات. هیوادارین بەو شێوەیە بێ. جا من پرسیارم لە سەرکۆ کرد دەفتەرێکی وای هەبووە؟ وتی هەیبووە. جەنابت چۆن من زۆرم هەبووە. من ئەم بەیانەیە لە 2014 وە بە بەردەوامی هەموو ساڵێ ڕۆژمێرێک ئەکڕم و هەموو ڕۆژەکانی یاداشتی خۆمی تیا ئەکەم. ئەم بەیانی ویستم هەموو ڕۆژەکان بێنم بۆم هەڵنەگیرا. ئەوەندە زۆر بوو چونکە هەر کتێبێک تەقریبەن ئەوەنە ئەبێ. وەڵاهی ویستم بێنم بەڵام وتم زۆر زۆر بوو. جا ئەم بەیانەی کە سەیرم کرد سەری ساڵی 2016 م کرد سەیرم کرد 2016 کە ئەمڕۆ ئیتر لە سەروبەندی ئەوە بووم کە بەدوای ئیشا ئەگەڕام 2017 چووم بۆ ئیشێک ئیشەکەم تەواو کردبوو. هەر لەمڕۆیە؟ هەر لەمڕۆ ئا 2017 2018 دەستم کرد بە ئیشکردن لە 2019 لەمڕۆدا لە سەفەر بووم. 2020 یش پێم وابێ هەر لە ماڵەوە بووم، ئەوە 21 یش لە خزمەتی ئێوەیام. زۆر زۆر بەخێر بێی دەستت خۆش بێت، جا من بە دانێش کورد بووم ئەو کاک وەرزێر زۆر زۆریش من زۆر زۆرم هەیە، جا من ئەم بەیانیە یانی لە دوێنێ کە تەلەفۆنتان کرد سەیرم کرد ئەو باوەڕوبی کردنەوانەی 2015 و 16 هەم بووە لەسەر ژیان، لەسەر حەیات، لەسەر داهاتوو، لەسەر هین. لەسەر هەموو شتێک گۆڕانکاری زۆر زۆری بەسەرا هاتووە و زۆر زۆر چوومەتە پێشەوە. باشە. یانی خەونی بچووک بچووکم هەبوو 2014 و 15 ئێستا سەیرەکەم وای لە خەونە بچووکانەی کە پێشتر هەمبووە نووسیومە ئێستا وەڵا خەونەکان بە زیادەوە هاتۆتە پێشەوە. هەندێک ئامانجم دانابوو خۆم پێم وابوو 2015 دامناوە حەڤە بەدەستی بێنم پێم وابێ ئامانجێکی زۆر زۆر گەورە بووە سەیرەکەم ئێستا وا ئەو ئامانجانە زۆر زۆر بچووک بووەتەوە. یانی لە ئەسنای ئامادەکردنی بۆم بەرنامەیە زۆر زۆر چێژم وەرگرت لەوەی کە خۆم لە مەرحەلەیەکەوە بۆ مەرحەلەیەکی تا ئێستە زۆر زۆر هاتووم و هەنگاوی زۆر زۆر باشم ناوە و ئەمانە پاڵنەر بۆ من بە تایبەتی من کە ئەو شتانە ئەکەم برادەرەکانم ئەزانن زۆر ماندوو بی پێوەی بە تایبەتی من شەوانە پێش ئەوەی بچمە خەو ئەو ڕۆژە تۆمارەکەم چیم کردووە چیم نەکردووە مەسەلەن ڕووداوی خۆشی تیایە ڕووداوی ناخۆشی تیایە بەڵام ئەوەی کە پێی دەوترێت لە ڕووداوی لە کەرەنتینەکە زۆر جار هەموو ڕۆژەکان هەموو ئەمڕۆ ئەم دوێنێ شەر وابوو پێرە شەر وابوو چونکم هیچ فەعال و چالاکییەک نەبوو لە لاینەوە بۆیە ئەم ئەو یاداشتە من خۆم زۆر چێژی لێ وەرەگرم و زۆر ئینرجی لێ وەرەگرم. قەڵەمێکی بە توانایان هەیە ئەوەنە بە تام و چێژەوە ئەینووسن خۆشیان تەنانەت چێژ ئەبینن لە خوێندنەوەکەی چ بگا بە کەسانی دیکە. بەڵام من تا ئێستا نەمهێڵاوە کەس ببینێ چونکم زۆر جار هەنێ دەستخەتم زۆر ئەوەیە مەسەلەن بۆ نموونە زۆر جار خۆم هەنێ شتم نووسیوە هەنێ ئاماژەم نووسیوە هەنێ کۆدێکم نووسیوە هەنێ شتێکم نووسیوە بۆ ژیان بۆ شەوی مەسەلەن ڕووداوێکی خۆش ڕوویا یارییەکی کلاسیکۆ ڕوویاوە مەسەلەن جاری وایە شتێک نووسیوە ئەمشەو یاری مەسەلەن بۆ نموونە یاری ئەرجەنتین و بەڕازیلە فلانە کەس گۆڵێکی کردووە جاری وایە حەدەسێک وا کە ئەو سەیری ئەو نەسە ئەکەیتەوە ڕێک ئەچیتەوە بۆ ئەو نەسەی کە ڕووداوەکەی تیا با بێینە سەر تایبەتمەندییەکان یانی بە تایبەتی ئەو دەفتەری یادەوەرییە ئێمە زۆر کات پشتمان بە وێنەکان بەستووە گەڕێین و وێنەکانیش بەشێکن لەو یادەوەریانە کە ئێمە بگەڕێین چونکە هەر وێنەیەکی کۆنی خۆمان ببینین یەکسەر ڕاستەوخۆ ئەو background و چیرۆکەی لە پشت ئەو وێنەیە یەتەوە خەیاڵمان. یادەوەریەکانتان چەند یارمەتی ئێمەیە وەکو ئەزموون، وەکو تۆ ئێستا ئاماژەو پێیا ساڵ بە ساڵ لەم کاتەیا چیم کردووە و هەنگاوی چیم ناوە، تا چەند ئەزموونە بۆ ئێمە کە بتوانین پلانی باشترمان هەبێت. یادەوەریەکان و ئەو خاڵانەی کە لە ڕابردووە ڕووی داوە ئەبێت بە ەر کەسێک بیەوێت دەتوانێت ئەزموونێکی زۆر زۆر باشی لێ وەربگرێ و سوودێکی زۆر زۆر باشی لێ وەربگرێ و بیکا بە ئەزموونێک و خاڵە ئەو خاڵانەی کە خراپن دیسانەوە دووبارەی نەکاتەوە، کاتی پێوە نەکوژێ، وزەی پێوە سەرف نەکا. بۆیە ئەگەر ئێمە یادەوەریمان نووسی، یادەوەریەکان بۆ سوود وەرگرتن بوو، یادەوەریەکان بۆ چێژ وەرگرتن بوو، کەوەی کە تۆ ئەتوانی خاڵێکی بەهێزتر و چاکتر و باشتر لە خۆتا بۆ داهاتووی خۆت بونیاد بنێی، دڵنیابە لەوەی کە ئەتوانی زۆر زۆر بە باشتر و بە چاکتر و بە ڕێکوپێکتر بگەی بە ئامانج و خەونەکانی خۆت. بۆیە من هەموو جارێک ئەڵێم ئەوەی کە لەلای هەر مرۆڤێک گرنگە ئەو یادەوەریانە، ئەو ئامانجانەی کە پێشتر بەدەستی هێناوە بە کەمی نەزانێ، جا گەر شتێکی بچووکیش بێ، ئەگەر شتێکی کەمیش بێ لە یاداشتی خۆیا بیکا و هەمیشە زاناکانی بواری گەشەپێدانی مرۆیی ئەڵێن ئەو شتانەی کە بەدەستت هێناوە لەسەر لاپەڕەیەک بینووسە، لەسەر مەسەلەن لەسەر وەرەقەیەک بینووسە، لە شوێنی کارەکەت دایبنێ، لە شوێنی ئیشەکەت دایبنێ، لە ژووری نووستنەکەت دایبنێ، بۆ؟ لەبەرئەوەی چێژی لێ وەرەگری. ڕۆژێک لە خوێندنگەکەت، لە زانکۆکەت تۆ یەکەم بی گوڵێکت بۆ هاتووە، تا ئێستا ئەو گوڵە مەسەلەن بۆ نموونە جۆرە لە جۆرەکان بیپارێز، چونکە ئەو دەقەی ئەو گوڵە بینی هەستەکەی کە ئەمڕۆ ئەگەر ڕۆژانێکیش ناڕەحەت بی، ئەگەر ڕۆژانێکیش بێتاقەت و خەفەتبار بی، ئەو سەرکەوتنانەی خۆت ئەبینی پاڵنەرێکی زۆر زۆر باش و چاکت دەبێ. من ئێستەش گوڵی تەخەروجی جامیعە ماوە کە ئەو هاوڕێیانەم بۆیان نا سیس بووە گوڵی سروشتی وە سیس بووە بەس کردم نەمدوستی عەلاگە و بەس زۆر زۆر جوانە کاتێک ئەو گوڵە بینم ڕێک بە بەردەوامی سی پێنجی ساڵی 2016 بیر ئەکاتەوە هینێکی زۆر زۆر جوانت بۆ دروست ئەکا بۆیە ئەگەر ئەمانە بکەیت بۆ سوود وەرگرتن دڵنیا بە لەوی سوودی لێ وەرەگری و ئەتوانی داهاتووتی زۆر زۆر پێ باشتر و چاکتر بکەیت. وایە ئێستا یەکێک لە هاوکارانمان ئاماژەی بۆ خاڵێکی جوان کرد وتی ئێستا social media وای لێهاتووە ئەو ئەمجارە خەریکە لە بیرت ئەخاتەوە بۆ نمونە ساڵی پار لەم ڕۆژە دوو ساڵ پێش لەم ڕۆژە فڵان شت بووە فڵان وێنەم ئێستا memory هەیە memory هەموو تۆڕە کۆمەڵایەتیەکان هەیە فەیسبوک ئینستاگرام مەسەلەن بۆنە story ەکانت کە دانێی زۆر جار دەبینی کەسێکی ئازیزت لەدەست داوە پۆستێکت کردەوە بێ ئەوەی ئاگادار بی کە ئەو ڕۆژەی ڕێک ساڵی ئایندە بیرت ئەخاتەوە پێچەوانەش شتی خۆشت بیر ئەخاتەوە سەفرەیەکە مەسەلەن چێژ وەرگرتنێکە چوونە دەرەوەیەکە وەرگرتنی شەهادەیەکە، وەرگرتنی ئەزموونێکی باشە، نزیکبوونەوە لە کەسێکە و چوونە ناو کۆنفرانس و کۆڕێکە، هەموو ئەمانە ئەگەر سوودی لێ وەربگری، جا هەنێ شتی خۆشیشت هەیە، مەسەلەن بۆ نموونە هەنێ جار هەنێ شتت کردووە چوار ساڵ پێش ئێستا من یانی جاری وا فەیس بیرم ئەخاتەوە 2012 13 هەنێ پۆستم کردووە ئێستا ئەڵێم واو ئەو پۆستانە چۆن بۆ کردوومە، بەڵام تازە تۆ بەشێکە لە شانازی تۆ، بەشێکە لە تۆ، تۆ ناتوانی. واز لە خۆت بێنی بۆ ئەوەی چی چی ڕووداوێ بە خۆشی و بە ناخۆشیەوە بەشێکە لە ژیانی تۆ ئەبێ شانازی پێوە بکەی ڕووداوە خۆشەکان باشتر بکەی وە سوود لە هەڵەکان وەربگری بۆی لە داهاتووە شتێکی باشتر و چاکتری پێ بکەی. زۆر کەسمان هەیە باسی یادەوەریەکان ئەکەین زۆر کەسمان هەیە ئەو ئەزموونەی کە پێیا تێپەڕیوە ئەو بەرز و نزمی ژیان لە خۆشیا بێ و لە ناخۆشیا بێ پێیا تێپەڕیوە کە پرسیاری لێ کە ئەڵێ تازە ئەوە ڕۆی بەڵام زۆر کەسی کەشمان هەیە بە پێچەوانەوە ئەڵێ نەخێر ئەوە ئەزموونێک بووە کە من توانیومە هەنگاوی تیا بنێم بۆی کە بتوانم باشترین بەدەست بێنم یاخو ئەگەر زۆر زۆر باش بووبێتم لەوانەیە خراپترینم بەسەر هاتبێ کامیان لەم دوو بابەتەیا زۆر گرنگە کە ئێمە وەکو مرۆڤایەتی وەکو لایەنی دەروونی وەکو کەسایەتی خۆمان جێبەجێی بکەین؟ من باوەڕم بەوە هەیە ئەوەی ڕۆی ڕۆی بەڵام تازە داهاتوو لەبەردەممانایە من هەموو جارێک ئێستا مەگەر گەنجێک لە من پرسێ کە خوێندنم تەواو کرد چی بکەم ئەڵێم فەرموو خۆت فێری زمانێ بکە فەرموو خۆت فێری IT بکە، فەرموو خۆت فێری شارەزایی تۆڕە کۆمەڵایەتیەکان بکە، فەرموو خۆت فێری دیزاین و فۆتۆشۆپ و InDesign کە بۆی بتوانی ئیسفادەیە بکەی. کاتێک فەرموو لە ناردنی CV یا، لە چوون بۆ کۆمپانیا، لە چوون بۆ شوێنەکانا درێغی مەکە، خۆت بچۆ خۆ بدە لە تەک بە کیباری بە چاکەت و پانتۆڵەوە بڕۆ، جارێ نا، دوان نا، سیان نا، چوار نا، دەتوانی پێی بگەی. بەڵام کاتێک تۆ دانیشتوویت و چاوەڕێی ئەوەی خەڵک بێ بەدواتا وەڵای کەس نایە بەدواتا ئەبێ خۆت هەوڵ بەی ئەبێ خۆت بەردەوام بی وە سوود وەرگرتن لە کەسانی ئەزمووندار زۆر زۆر گرنگە وە خوێندنەوەی ژیانی کەسە سەرکەوتووەکان زۆر زۆر گرنگە لە هەر بوارێک کاتێک تۆ ئەتەوێ ئەو کەسە هەموو ژیانی خۆی ئەرشیف کردووە وە مەسەلەن کتێبی دیداری تەمەنی خوالێخۆشبوو مام جەلال کە کتێبێکە ئەتوانی کەسانێک گەنجێکە دەتوانی دەبینی لە تەمەنێکی گەنجا بیری لەوە کردۆتەوە خۆی بونیاد بنێ بیر لەوە کردۆتەوە مەسەلەن زمانی بەهێزکا بیر لەوە کردۆتەوە پەیوەندیەکانی ڕێکخستنی دەرەوە و ناوەی بەهێزکا ئەمە ئەگەر تۆ سەیری بکەی بۆ سیاسیەکە نا بۆ دیوی ژیانی حەیاتی خۆت دەبینی کەسێک هەیە بۆ هەر هەموو کەسەکانی کە لە جیهانا دەبینی ناویان ناوە دیداری تەمەن، ناویان ناوە وێستگەی ژیان، ناویان ناوە ئەزموونی ژیانم، ناویان ناوە هەموو ئەوانە یادەوەری و ئەزموون و کەڵەکەبوونی ژیانی خۆیان نووسییەوە بە تۆی ئەدەن. ئەدەن، بۆیە تۆ حەیفە ژیانی ئەمانە نەخوێنیتەوە بۆ ئەوەی تۆ بە تایبەتی لە کۆمەڵگەیەکا بینی لە وڵاتێکا بینی ئەتوانی زۆر بە باشتر زۆر بە چاکی سوودی لێ وەربگری و ئەوان ئەو ئەگەر هەڵەیەک کرابێ ئەگەر ئەزموونێک کرابێ زۆر جار دەبینی ژیانی کەسێک ئەخوێنیتەوە دەڵێ من لە تەمەنی ئەوەنیا هەندێک ئیشم کردووە خۆزگە نەمکردایە ئێستا تۆ لە تەمەنی ئەوەی کە ئەو هەڵەکانی کرد تۆ مەیکەرەوە ڕێک بە تەدریجی چەند مەرحەلەیەک ئەچیتە پێشی ئەوەی کە مەسەلەن ئەوەی کە بتەوێت. مەسەلەن بۆ نمونە دەبینی کەسێک هەیە ئەزموندارە تەمەنێکی هەیە تەجروبەیەکی هەیە لە کۆمەڵێک بوارە سەرکەوتوو بووە ئەڵێ خۆزگە ئەم خاڵانەم زیاتر بکردایە ئێ تۆ بە تەدریجی ئەم خاڵانەی ئەو بە زیاتر ئەکەی تۆ بە تەدریجی کەسێکی سەرکەوتووتر ئەبی تۆ بە تەدریجی ئەتوانی باشتر و چاکتر بچیتە پێشەوە و ئەتوانی زۆر زۆر بە باشتر زۆر بە چاکتر بچیتە پێشەوە و ئەوەی کە دەتەوێت بە ڕێک و پێکتر و جوانتر جێبەجێ بکەی. یانی سوود لە ئەزموونەکانی ئەو وەرگری. سوود لە ئەزموون وەرەگری ئیسفادەیەکی زۆر باشی لێ. وایە. جا کاک وەرزر لە نووسینی ئەم بابەتانە هەر کەسەو لەوانەیە مێتۆدی تایبەت بە خۆی هەبێت. ئێستا کەسی وا هەیە ئەوەی کە ناخۆشییە بەسەریا ئەینووسێ، زمانێکی با بڵێن ڕەشبینی هەیە. کەسی وا هەیە بۆ نموونە تەنیا لەوانەیە خۆشییەکان بنووسێ. هەر کەسەو بە شێوازێک. ئەمەی کە هەر کەسەو شێوازێکی تایبەت بە خۆی هەیە هەر ئەتوانێ سوودی هەبێت. هەر ئەتوانێ سوودی لێ وەربگری بەڵام ناکرێ حەمی بکەی بە لافیتە و هەمی ناخۆشی بێ ناشکرێ هەمی بکەی بە کەیف و شای و چێژ وەرگرتن ئەبێ هەردووکی بنووسی چونکم ژیانی تۆ لە ئاخیرا ئەو من کە دەستپێکی بەرنامەکە سەیری ئەو ینەم کرد کە کاتێک ئەو پیانۆ بوو سەیری کە ژیان ڕەش و سپیە بە بێ یەک بەس پەنجە بێنان بە سپیەکە ژیان ناڕوا بە ڕەشەکەش هەر ناڕوا ژیانیش هەر وایە خۆشی تیایە ناڕەحەتی خۆشی تیایە ناڕەحەتی تیایە ئازاری تیایە چێژ وەرگرتنی تیایە ڕۆژانی سەرکەوتنی تیایە ڕۆژانی شکست و ئەزموونی تیایە تۆ بێ هەردووکی پێکەوە چێژ وەربگری و هەردووکی پێکەوە بگەی بە ئەوەی کە ئەتەوێت ناکرێ بڵێی من هەر ژیانێکم full هەمی سەرکەوتن کەس هەمی سەرکەوتن نەبووە کەسیش هەمی شکست خواردوو نەبووە ئەو کەسەی کە ئەڵێ زۆر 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 شکستم هێناوە دڵنیا بە لەوەی ڕۆژێک لە ڕۆژان لە شتێکا سەرکەوتنی بەدەست هێناوە بەڵام خۆی لە یادەوەریەکانی ئاماژەی پێ نایەوە و خاڵە بەهێزەکانی خۆی نەدۆزیوەتەوە بۆیە هەر کەسێک خاڵی بەهێزی خۆی دۆزیەوە خاڵە بەهێزەکانی ئێستا من هەندێک جار کۆمەڵێ خاڵی بەهێزی خۆم نووسیوە خاڵە بەهێزەکان زۆر زۆرە یعنی ئەو خاڵە بەهێزانە کاتێک ئەیخوێنمەوە کاتێک ئەیبینم لە ژوورەکەشما باوەڕم پێ کە لەوانەیە زیاتر لە 40 بۆ 50 دەستەواژەی ئەرێنی و positive و ئینرجیم داناوە بۆ خۆم کاتێک دەڵێ هەموو قسەکەرە سەرکەوتووەکانی دنیا سەرەتا وتاربێژێکی خراپ بوون. ئەم قسەیە کاتێک بە من ئەڵێ من خۆم سەرەتا یەکەم سیمنارم 2012 بوو لە جامیعە کردم هەر یانی دوو قاچم ئەلەرزی وەکو شەق شەقە بەڵام باوەڕم وابووە قسەکردن من ئەگەر کەسانێک هەبن توانیبێتیان من ئەتوانم بۆ ناتوانم ڕاستە. بە زیادەوە بە باشتر و چاکتر جێبەجێی بکەم. باشە کاک وەرزێ زۆر کات ئەم یادەوەریانە ئەبێتە گرفتی دەروونی بۆ ئێمە یانی زۆر کەس هەیە لەوانەیە ئەو کەسەی لە دەست چووبێت بەڵام نووسینێکی بۆ بەجێهێشتووە ئەم نووسینە لەگەڵ تەمەنیا بەردەوام هەموو ڕۆژێک کە ئەیبینێت ئەم خەفەتە تازە ئەبێتەوە ئەم گرفتە تازە ئەبێتەوە ئێمە چۆن وا بکەین یادەوەریەکان نەبێتە گرفت لە ژیانی ئێ ڕۆژانەمانا چونکە زۆر کەس هەیە کەسێکی لە ژیانا لە دەستداوە لەبەرەوەی ئەمە یادگاری ئەوە هەموو کاتێک ئیتر ئەمە لەبەر دەمیایەتی یانی ئەوەنە گرفتی بۆ دروست ئەکات ئەمەنە نایەڵێ ئاسودە بێت لە ژیان. ئەزانی چیە ئەوە ڕوانینەکانی ئێمەیە بۆ ئەو بارودۆخ و حەیاتە تازە ئەگەر بیر لەوە کەینەوە کەسێکی ئازیزمان لە دەست داوە تازە ڕۆشتوە و چۆتە شوێنی هەقی خۆی و تازە نەیەتەوە نە هیچ شتێک بەڵام ئەتوانین بزانین ئەو بە چ شتێک ڕۆحی ئاسودە ئەبێ دەبینی کەسێک هەیە مەسەلەن بۆ نمونە جۆرێک لە جۆرەکان کەسێکی ئازیزی لە دەست داوە ئەو کەسە ئازیزە لەگەڵ کیا مەسەلەن باشەی کردووە لەگەڵ کیا چاکەی کردووە لەگەڵ کیا مەسەلەن بۆ نمونە جۆرە لە جۆرەکان ئەوەی کە کردبێتی چۆن ئەتوانی ڕۆحی ئەو ئاسوودە بکەی چۆن ئەتوانی مەسەلەن بۆ لە ڕووی دەروونیەوە ئەو ئارام بکەیتەوە جۆرە لە جۆرەکان توانی ئەو خاڵانە بکەی کە ئەو مەسەلەن کردێتی ئەو حەزی لە چی بووە تۆ توانی خاڵە باشەکانی ئەو بکەی ئەو مەسەلەن ڕقی لە چی بووە مەسەلەن تۆ ڕقی لە درۆکردن بۆ ڕقی لە مەسەلەن هەندێک کاری نەشیاو بۆ ڕقی لە هەندێک مەسەلەن بۆ نمونە ئسلوب و هەڵسوکەوتی ناشرین بۆ تۆ مەیکە کاتێک بە تەدریج تۆ ئەمانە ناکەی تۆ ڕۆحی ئەو ئاسوودە کرد و ئەگەر تۆ لە ڕاستی ئەوت خۆش بوێ تۆ بە تەدریجی پێویست ناکا بۆی کە جۆرە لە جۆرەکان یادەوەریەکانی ئەو خۆت دڵگران و خۆت ناڕەحەت کەی نەخێر بە یادەوەریەکانی ئەو بکە بە پاڵنەر بۆ خۆت بە یادەوەریەکانی ئەو بکە بە وێستگەیەک بۆ خۆت بزانە ئەو چ خاڵێکی بەهێزی هەبووە چ خاڵێکی ئاسوودەی هەبووە چ خاڵێکی هەبووە مەسەلەن جۆرە لە جۆرەکان توانیوێتی مەسەلەن ئێستا من ماوەیەک پێش ئێستە بوو لە حاڵەتێکا مەسەلەن کەسێک هەبوو باوکی لەدەست دابوو کوڕەکانی زۆر زۆر ئەگریان پیاوێکی بەڕێ قسەیەکی زۆر زۆر بەقوەتی وتی کاکە ئێوە تازە باوکتان چۆتە شوێنی هەقی خۆی بەڵام باوکتان کۆمەڵی خاڵی بەهێزی هەبووە بە هاموشۆ سەردانی کردنی کەسانی تر بە یارمەتیدانی کەسانێک کە پێویستیان پێی بووە بە مەسەلەن ئەوەی کە هاوکاری کردن و کۆمەڵێک کاتێک تۆ ئەمانە ئەکەی ئیتر تۆ بە تەدریجی یارمەتی باوکت داوە پێی وە ڕۆحی باوکت ئاسوودە کردووە ئەگەر ئەم یادەوەریانە جا ئیتر ئەگەر بە نووسین بێ ئەگەر بە ئێستا کە یادەوەری ڤیدۆ هاتووە مەسەلەن ڤیدۆیەک ڤیدۆکە. تا ڕادەیەک ئەینترە مەسەلەن زیندوێتیتری پێوە دیارە کاتێک ئەمانە پێویست ناکا خەفەت و بێتاقەتی بێگومان هیچ کەسێک بێ خەفەت و بێتاقەت نابێ بەڵام ئەتوانی بیکەی بە خاڵی بەهێز بیکەی بە خاڵێکی چاک کە تۆ ڕۆحی ئەو ئاسوودە بکەی و خۆشت ئارام بیتەوە و کارێکی باشتر و چاکتریش بە سوود بگەیەنی. زۆر زۆر سپاس.